روی دەمان دەکەینە ئێوەی مرۆڤ دۆستانی دنیا و ئێوەی وڵاتانی خاوەن نفوذ و ئێوەی ڕێکخراوە حکومی و ناحکومیەکان و پێتان دەڵێین و دڵنیاین لە ڕۆڵی گەورە و گرنگتان لە مێژوودا کە چۆن هەمیشە هاوکاری لێ قەوماوانی دنیا و خەڵکانی زوڵم لێکراو بوون و بەبێ جوێدانە ڕەگەز و ڕنگ و ئاین و مەزهەب و بەبێ جوێدانە ئاسیایی و ئەفریقی و ڕۆژئاوایی و ڕۆژهەڵاتی بە تەنگەلان و نەتەوە و تاکەکانی سەرهەسارەی ئەم گۆی زەویەوە هاتوون ئەوا هیوادارین بەو چەشنەش کە مێژووی لە مێژینەی خۆتانە گوێ لە هەناسەی خنکاوی ڕۆڵەکانی شانزەی سێ و لە چاوی پڕ لە فرمێسکی باوکانی شانزەی سێ و لە ئاه و نزولەی دایکانی شانزەی سێ لە پارێزگای هەڵەبجە بگرن و لایەک لە مێژووی پڕ لە کارەسات و نەهامەتی خەڵکی ئەم پارێزگایە بکەنەوە و دەستی مرۆڤ دۆستانەی خۆتان لە ئاوەدانکردنەوەی پارێزگاکەمان و لە بودنیادنانەوەی زیاتری سیمای شارستانی و لە چەسپاندنی بەهاکانی دیموکراسی و لە هەوڵدان بۆ ئاشتی و ئارامی و پێکەوە ژیان بکەنە دەستپێکی ساڵی نوێتان و درێژە بەو کارە مێژووی خۆتان بدەن کە خۆی لە ئاوەدانکردنەوەی مادی و معنەویدا دەبینێتەوە تا ئێمەی خەڵکی پارێزگای هەڵەبجە بەگشتی و هەموو هاوڵاتیانی دەڤەرەکە بە تایبەتی دڵخۆش بین بە هاوکاری و بە تەنگەوە هاتنتان بۆیە ئەمڕۆ بە هاوکاریە مادی و مرۆیەکانتان لە بوارەکانی پەروەردە ئاوەدانکردنەوە سێکتەرەکانی کشتوکاڵ گەشت و گوزار و هەتا دوایی هاوکات زەمینەسازی بۆ گەشەکردنی فکری دیموکراسی کە خۆی لە پەروەردەکردنی بوارەکانی مەعریفی و کەلتوریدا دەبینێتەوە بە ئەرکێکی زۆر پێویست و هەنووکەی دەزانین و هیواخوازین بە ڕاکێشانی دەستی خێر و پڕ ئاوەدانیتان قەرەبووی ئەو بێدەنگیەی دوێنێتان بکەنەوە و